لێنم سەر بابەتی دووەم لە کەرتی چارەم دۆزینەوەی قەبار کەوە پرسیاری زۆر لەسەر هاتتەوە بابەتێکی زۆر زۆر ئاسانە بەستەڵەوە ئەو پایەی لە بیدەکە یان ئەو توانوەی لە بیدەکە ئەوەندە جیاوازی هەیە لەگەڵ بوبەری بۆ دۆزینەوەی قەبارەی نەخشەیەك لە ماوەی ئەیوبی بە دەوری تەوەرەی ئێکس بەم زۆر دوو زۆرەیە هەموو جارێژنەی بە دەوری تەوەرەی ئێکس یعنی تەنها لە قەبارەی تەنها نرخی ئێکس دەبێتە سنووری لەبۆ پۆلی دوازدە تەنها لەبۆ ڕووبەری ئێکس جۆ تایم کێ سنوور وایش دەکەوێ سنوور ئێستا قەبارەی تەنها نرخی ئێکسی دەکەمە سنوور چونکە بە دەوری تەوەری ئێکس دادەخولێتەوە ئەگەر پرسیاری یەک نەخشە بوو ئەوە ڤی ئێکسانە پای ئەی لەبۆ بی تاوەکاری ئێف ئێکس توان دوو دی ئێکس ئەوەی جیاوازە لەگەرەوەی ئەگەر دوو نەخشە بوو دیسان ڤی ئێکسانە پای ئەی لەبۆ بی ئێف ئێکس توان دوو کەم جی ئێکس توان دوو لە ڕووبەری ئەو توان دوو تێدا نەبوو لە دوو نەخشەش ئەو دوان دوانێ تێدا نەبوو ئەرێ کوانە بێ جگەلەوەی دەبێ هەر کەسە یانی ئەو هاش نایە بنووسی ئێف ئێکس کەم جی ئێکس هەمووی توان دوو ئەوەش غەڵەتە دەبێ ئەوە بەتەنێ توان دوو کەم جی ئێکس بەتەنێ توان دوو ئەی لەوە دۆزینەوەی سنوورەکەی بە هەمان شێوەی ڕووبەر سنوورەکان دیار دەکەین نەخشەکە یەکسان دەکەین بە سپەر ئەگەر سنووری نەدابوو نرخی ئێکس دەبتە سنوور ئەگە سنووری دابوو هەر نرخە پێوێتە نێوان سنوورەکە بەشداری تاوەکاریەکەی دەکاتن ئەگەر وێنەی دابوو سنوورەکە بەپێی وێنەکەی دەبێت لە بۆ دوو نەخشەی بە هەمان شێوە ئێف ئێکسی کەم جی ئێکس دەکەین یەکسان دەکەین بە سفڕ بۆ دۆزینەوەی نرخی ئێکس پاشە بەپێی سنووری دا یان نەیدا یان وێنەی دایکوە دەیدۆزینەوە ئەو سێ نمونە لەسەر قەبارەی یەک نەخشەیە دوای باسی قەبارەی دوو نەخشەش دەکەین لە 2019 خولی یەکەم خبری او تنم دوزو کل انزام خولانه و ناوچه دیاری کرا و رون کنو و نشه ایف ایکس اکسانه و راجی ایکس و با دوری تاور ایکسو او دو راسته هلم دوزو بخوی سنور اکی دایت دو بس اما لو تأکیدی خوان راجی ایکسی اکسان دکیم بس صفر دو جایب کین ایکس دکاتا صفر ایا صفر دکوی تبینی یک بچاری نخیر کواتا بجداری تاو کاری ناتا پای سنور کمانی یک بچار نقشه کمان ایف ایکس راجی ایکس دی ایکس سمان لبیر کردیا او توان دوا لی بو خود زیاد که لب سیار که پیش او تاو کاری وگرم اولا گوی دروا این پرسیار کان تا پای یک و چار بس پرسیار کان بس دبت ایکس تاو کاری ایکسی ایکس توان دو لسر یک و چار چار توان دو تا شازده لسر دو کم یک لسر دو شازده هر دوک جیران یکسان ها دفتر پازده بسر دو اوشان پایه کن با ما شو لقباره انزامت نابی چی بی؟ نمونوسیا صفر بی غلط که بیا سالب بی نرخی رو تیل بو داد نیمو خواستا نو لدو نقشه شتی واده بسی و سالمی لبرای یکان 2016 قباره اوتنو بدوزو لانزامی خولانه و اینا و چی سنو برون کنو این نقشه وای یکسان اکس توان دو او دو راسته هیلن با ماشی یک نقشه دایی یکسانی بکم صفر صفر بخوای سنوره کاته وی یکسانه پای صفر و دو اکس توان دو دی اکس تا نخی تاونیه نقشه که بخوای توان دو ادی توان دو که امال لوی زیاده کن یعنی دبتا توان چار تاو کاری توان چاری جکات اکس توان پینز لسر پینز صفر و دو دبتا سی و دو لسر پینز پای ادی کش جکات صفر نشی نوسین دەکرێت لە 2022 خولی یەکەم قەبارەی ئەو تەنە بدۆزەوە کە لەنزانی خولانەوەی ناوچەی سنووردا بە ڕوونکردنەوەی نەخشەی ئێف ئێکس یەکسانە ساین ئێکس و تەوەرەی ئێکس سنووری نەدا بەس وێنەکەی دا وێنەکەی چەندەتە چەندە سفڕە تا پای پێویست ناکە یەکسانی بکەم بە سفڕ سفڕ و پای نەخشەکەمان چییە ساینی ئێکس دی ئێکس غەڵەتی بەڵێ غەڵەتی نەبەر سێ چونکە هێشتا دوو جاییەکەم نەنووسیە ئەوەش دوو جایەکە باشە تاوکاری وەی کۆگرین گوتمان ئەگەر ساین دوو جا و کۆ ساین دوو جا هەبی پێش ئەوەی تاوکاری وەگرین لەی بیکەینە چێت لەی بیکەینە یاسا دەبتە یەک لەسەر دوو یەک کەم کۆ ساینی دوو ئێکس دی ئێکس پێش ئەوەی تاوکاری وەگرین دەیکەینە ئەو یاسایە ئەوزە تاوکاری وەگرین ئەوە یەک لەسەر دوو دەبتە پای لەسەر دوو یەک لەسەر دوو جاران پای تاوکاری یەکی ئێکس تاوکاری ساینی ئێکۆ ساینی ساینی دوو ئێکس لەسەر دوو سفر و پای
وشرو بري لو بريم ايركو عندك كاتب دو تاو لكور بو اسان نخيره ودي بي غوري لو دو زاكي ويلي اي هو زاك باي دابنينو او باي لسر دوكا دبت باي كم ساين دو باي لسر دو كم صفر دابنك الصفر كم ساين الصفر لسر دو ساين الصفر صفر ساين دو باي صفر بس باي دابنينو باي لسر دو زاران باي دفتر پای تو دو لسر دو او زارک لوزاری حاتی تو ل دو زارو دو خوری یکم آگه تا لب تو اندوی دوی هبیت لبرسیاری.